سلاوتان لبیوم کاته تان باج بینرانی عزیز خوشحالین لبرنامه که دیکی پرسیارگه به یارمتی هاو کارانم لهر که یکند بین میوانتان. عزیزان و خوشویستان داگیر کاری و پلاماردانی دولتی ترکیه لسر خاکی هرمی کردستان تا ده چه برفراوان تر دبیتو لیستا دا پیناوات قناقی که مترسی دارتر باوی که لشاخکانی کردستان و نوست آو هرش و داگیر کاریانی دولتی ترکیه بلکو هێرشەکانی شۆڕبۆتەوە بۆ ناو گوند و شار و شارۆچکەکان لە هەرێمی کوردستاندا بەوەی کە لە هەفتەکانی ڕابردوودا بە سەدان سەرباز و تانک و زرێ پۆش هاتە هەرێمی کوردستان و هاوکات بەشێک لە ناوچەکانی هەرێمی کوردستان لە ئێستادا لەژێر داگیرکاری ئەم هێزەدایە ئەم لەشکەرکێشەی دەوڵەتی تورکیادایە. ئێمە لەم بەرنامەیەدا باس و گفتوگۆ دەکەین لەسەر ئەم هێرش و داگیرکاریانە مەترسیەکانی. ئایا لە بەرامبەر ئەم هێرش و داگیرکاریانەدا ئەو هەنگاوانەی کە پێویستە هەم لەلایەن دەسەڵاتدارانی حکوومەتی هەرێمی کوردستان و هاوکات حکوومەتی عێراقیش هەروەها گەل لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستاندا پێویستە چی بکرێت؟ بۆ گفتوگۆکردنی زیاتر لەسەر ئەم بابەتە ئەمڕۆ میوانداریمان کروە لە بەڕێز هاوژین شەید فەخرەدین چاودێری سیاسی. زۆر بەخێراتی بەڕێز هاوژین. سپاس دەکەم کە جارێکی دیکە لە بەرنامەی پرسیارگە لەگەڵمان ئامادەی بۆ گفتوگۆکردنی ئەم بابەتە بە تایبەتی بەداخەوە بابەتی داگیرکاری. وەکو باسمان کرد داگیرکاریەکان ئێمە زۆرجار باس و گفتوگۆمان لەسەر کردووە بۆی کە مەترسیدارن، بەڵام بەڕاستی لە ئێستادا بینی کە قۆناغێکی زۆر مەترسیدارتری بەو خۆیەوە بینیەوە بەوەی کە باسمان لەسەر کرد و بینیمان کە بەتایبەت لەم ڕۆژانەی دواییدا ڕۆژ نیە کە هێرش نەکرێتە سەر بڵین ناوچەکان، هێرش نەکرێتە سەر گوندەکان. ئەمڕۆش هەر ئەمڕۆژ هێرشکرایە سەر چەند گوندێک لە بەتایبەت لە دەبەری بڵین ئامێدی و ئەوانە، هەروەها چوونە ناو هەندێک لە گوندەکانەوە بڵین سوپای تورکیا. بەگشتی لە ئێستادا بەڕێستان ئەم دۆخە چۆن هەڵدەسەنگێنن؟ سڵاو لە بینەران و بیسەرانی ژن تیڤی. سەری ڕێز و نەوازش بۆ تەواوی شەهیدانی گەلەکەمان دیارە. ماوەیەکی زۆر لەمەوبەر ئێمە لە سۆنگەی خەمخۆریمان بۆ مڵات و نیشتیمانە زۆر جار باسی مەترسیەکانمان کردووە بۆ سەرخاکی هەرێمی کوردستان و ئەو داگیرکاریانەی کە تورکیای داگیر کرد دەیکردە سەرخاکی هەرێمی کوردستان، کە لە سەرەتادا بە درۆنەکان دەستی پێکرد، دواتر بە هێرشی لە ڕێگەی سیخوڕەکانیەوە بۆ سەر سەرکردەکانی ڕۆژئاوا کە لە هەرێمی کوردستان هەندێک جار بۆ چارەسەر ئەگەر هاتب لە هەرێمی کوردستان یاخود بۆ خەڵکانی سڤیل لە ناوچەی گەشتیاریەکان. بۆ نمونە ئێمە نمونەیەکانی ماسیمان هەیە کە بە درۆن لە هاوڵاتیانی سڤیلی داوە بە هەمان شێوە لە ناوچە جیاوازەکانی تری هەرێمی کوردستان. و ئەم هێرش و داگیرکاریانە لە پرۆژەیەکی گەورەتری تورکیای داگیرکەرەوە هەنگاو دەنێتە ئەوەی کە دەبینین بەداخەوە لە چەند ڕۆژی ڕابردوودا بە سەدان تانک و زرێپۆش لە سنوورەکانی دهۆک و بادینان و ئامێدیەوە دێنە ناو خاکی هەرێمی کوردستانەوە بە بەرچاوی هەریەک لە حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی عێراقی و بە بەرچاوی وڵاتانی زلهێزی ناوچەکە و بە بەرچاوی هاونیشتیمانیان و هاوڵاتیان لە سنوورەکەدا، کە ئەمە بەداخەوە داگیرکاریەکی حتمیە لەسەر خاکی وڵاتێکی دیکە کە ئەویش خاکی هەرێمی کوردستان و دواجار خاکی عێراق، کە پێویستە لەسەر تورکیا سیادەی ئەو وڵاتی عێراق کە دراوسێتی بیپارێزێ، ئەویش بە نەبەزاندنی خاکی عێراق و خاکی هەرێمی کوردستان و دواجار ئەو خاکەی کە خەڵکانی کورد لە باشووری کوردستان هەرێمیەکە، کە دەتوانم بڵێم بە خوێنی هەزارەها شەهید بەرهەم هاتووە، بەدەست هاتووە، بەڵام لە ئێستادا لەژێر پۆستاڵی تورکیای داگیرکەر و سەربازانی تورکیادا داگیر دەکرێت. ئەوەی من لە دۆخەکە ڕادەمێنم ئەوەیە کە بەڕاستی بێدەنگیەکی مەترسیدار هەیە لە باشووری کوردستان، چی لە ڕووی میدیاییەوە و یاخود لە ڕووی دەوڵەتی
دولت مداری و حکومت داری و هر و حال لروی سیاسی و لروی کمالاتی و امبدنگی مترسی داره هوکاری که با آویکا بلند دگیر کاری کن زیادتر پیش رویده کن و امبدنگی هوکاری که با آویکا بلند تراده کی باج همه هن بی لگال سپای دگیر کاری ترکیه دا که هز لو بدنگی فراوانی هم هاولاتیان ها و نشتیمانیان پرت سیاسی کن حزبی دا صلات دار لده و کوزاخو که بدا خواه اما لواقع داده جین لمجوی 33 سالی رابردوی حکمرانی هرمی کردستان دا نمان توانی و بیق قواره بیق دنگ یا خود یک حکومتی خودجی من هبه لهرمی کردستان دا که دنگی تواوی هر سی پاریزگاکی هرمی کردستان دو اجار پاریزگای حلابجو کرکوکیش بیق که بتوانن سنورکانی هرمی کردستان بپاریزن اما هیچ کاتیک دو زونی زونی زر دو زونی سوز در باز نبوین لماوی 33 سالی رابردو دا و وزارت یک من هبه بنای وزارتی پیشمرگه هرگیز نیتوانی و چطریک به با کوکروی تواوی پیشمرگه لحرمی کردستان دا که هزه که نشتیمانی به با پرست نیست نورکانی حرمی کردستان لو دا گیر کاریانه که روبرو دبیت و لاری او اولات اقلیمیانه و یا خود اوی که بینی من لسالانی رابردو دا که دعش توانی با بماوی که زور کم مخمور و شنگل دا گیر بکاد که هیچ بر پرجدانه و یا که حزبی دا صلات نبو لو نوچانه دا اما با خوی درخری اوی که حکومتی حرمی کردستان لماوی 33 سال رابردو دا شکستی هنه و لو سیاست کارگیری و آبوری و کوملایتی که لباشوری کردستان دا پیاده کردوا با وی که نیانتوانی و پایکانی دولت مداری و کو دولت بون با ام حرمی کردستانه که بخوینی هزاره ها شهید برهم هاتوا بنیاد بلکو لسر اوی که استا بنیاد نراوا لسر برجواندی حزبی تا که کسی شخصی بنیاد نراوا بویا تیگدان و روخاندنی بلای هر یک لدولتانی اقلیمی و آسانه و بتایبتر لکاتی که هستیاری و کو امرو دا که حرمی کردستان به هوی ناتبایی حزب سیاسی کان لباشوری کردستان و بوشایی که یاسایی امنی سیاسی کمالایتی لناو چکا دا دروز بوا که حکومتی هرم لئیس دادا بریاری دادگای فیدرالی عراق هلو شاوتا و که حکومتی هرم لئیس دادا حکومتی که کاربره کری جنیتو که بوشایی که یاسایی دروز بوا که ام حکومت للاین هاون اجتماعیان و او ما و یاسایی که هیبو نزیک بدو سال دبه کتایی پیهات و هرمی کردستان نیتوانی و روژی هل بجاردن دیاریب که به هوی او برجوان دیه حزبی تاکه کسیانی که هر یک لپرت دا صلات دارکان و بتایبه تر پرتی دیموکراتی کردستان هی بوا به هوکاری اوی که ام پرت سیاسی دا زانید لحال بجاردنی دا هاتو دا شکست دهینه بوی همیشه از تنگی درست کردو بو اوی که حکومتی هرمی کردستان بپی یاسا و بپی او مافه دستوریانی که هیتی لچارچوی عراقی فیدرال دا بتوانه به مافه یاسای و دستوریکانی خوی بگد بوی بدا خواهی که دی بینین لیست داد مترسی که گوره لسرخاکی هرمی کردستان درست برز هاوجین آماجرتان باودا که لراستی دا جگه پرسیاره وی که بینی یعنی تر با عشقرا یعنی وکو سالانی رابردونیه که بشیوازه که شاره و بیت بسل دا گیر کاریکان بکره یا وی که بشار دیره تو دا گیر کاریانه بلام لیسا دا بینی که بشیوازه که عشقرا وی که بسادان تانکو زره پوشو بلین سربازی دولتی ترکیا ایتر اما ایما بینی من که تواوی بلین سوشیال مدیاکانی تنیوه لناو بوتا رجوی خلق بلام ابینی بیدنگی که هیو لراسی دا او بیدنگیز جگه سرسرمانه یعنی جگه پرسیار بو بمشیوازه بینی لایه که خریک باشوری کردستان بداخوا مالیم خریک لدست بچه یعنی اگر بیتو بمشیوازه و بیدنگی بردوان به لیکو تکانی چیه لیکو تا امداغیر کاریانه لسر جیانی هاولاتیان لسر خاکی حریمی کردستان چی عبید؟ اما لکوتکان است با واقع بینین و تا مشتیک نیم پیش بینیم که این پیشتر پیش بینی اما ترسیانه من کردو بلام است لواقع داده بینین ما ترسیکان اوی خاکی حریمی کردستان دا گیر دکره ولات اکی تری وکو ترکیه لچوارچوی پلانی خوی او پلانی که دای رشتوه که ولایتی موصل بخاطه و جرد صلاتی خوی ولا چوارچوی گورا
ڕانکاریا سیاسی و جیوپۆلیتیکەکەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ڕوودەدات دەیەوێت لە هێز بەخۆی بدات و دەتوانم لە ڕوانگەی ئەوەی کە شەڕی ڕووسیا ئوکراینا لە هەمان سۆنگەوە دروست بووە و هەروەها شەڕی ئیسرائیل فەڵەستین غەزە هەیە لە ئێستادا بەڕێوە دەچێت. بە هەمان شێوە تورکیای داگیر کرد هێز لەمانە وەردەگرێ و جارێکی تر هێرش دەکاتە سەر هەرێمی کوردستان و ئەو بێدەنگی کە جەنابت باسی دەکەی ئەمە بێدەنگی تەنها ڕۆژێک و دوو ڕۆژمان نیە، ئەمە بێدەنگی زیاد لە 20 ساڵەکە دەسەڵات بە شێوازێکی بەرنامە بۆ داڕێژراو توانیوێتی ئەمە بسەپێنێت بەسەر تاکی کوردا لە باشوورمانەگەل لە ڕابردوودا و بێدەنگی نەبووە لەوانەیە لە ئێستادا بەم ئاسانیە دەوڵەتی تورکیا نەهات باشی. بەڵێ، من دەتوانم بڵێم خەڵکی دەفەری دهۆک و بادینان لەبەردەم ترس و تۆقێکی گەورەدان، چونکە ئێمە دەزانین کاتێک ئەوەی کە لە شیلات زێ ڕوویدا گەنجان بەرپەرچی هێزی داگیرکاریاندایەوە لە دواجاردا حزبی دەسەڵاتدار لەو ناوچەیەدا ئەوەی کە گرتوێتی لە زیندانەکانی بەند کردووە، ئەوانەشی کە بێسەر و شوێن بوون و شەهیدی کردوون و هەندێکیش دەتوانم بڵێم تا ئێستا چارەنووسیان نادیارە. بۆیە خەڵکی بادینان لەبەردەم دوو ترسدایە، ترسێک لەوەی کە داگیرکەر داگیری دەکات، ترسێک لەوەی حزبی حکومڕان لە ناوچەکەدا هەماهەنگە لەگەڵ دەتوانم بڵێم داگیرکەردا و پێشڕەوی ئەو داگیرکاریە دەکا و ئەگەر بەرپەرچدانەوەی هاوڵاتیان هەبێ ئەویش بە هەمان شێوە جارێکی تر دەیانگرێ لە زیندانەکانیان دەکا یاخود شەهیدیان دەکات و تیرۆریان دەکات و بێسەر و شوێنیان دەکا. بۆیە ئەو بێدەنگیە ترسناکە لە خودی ئەو ناوچانەی کە ئێستا داگیرکاریەکەی لەسەر بەڕێوە دەچێت ئەو بێدەنگییان هەڵبژاردووە هاوڵاتیان، چونکە گەرنا ئێمە باسی خاکی هەرێمی کوردستان دەکەین هەموو تاکێکی کورد پێی ناخۆشە خاکی داگیر بکرێ، بەڵام ئەوەی ئێستا لە گوندەکانی ناحیەی کانی ماسێ لە ئامێدی لە دهۆک ڕوودەدا داگیرکردنی خاکی ئەو خاکەیە کە زێدی باب و باپیرانیان و چەندین ساڵە لەو ناوچانەدان لەو گوندانەدان ئەوە خاکی باب و باپیرانی ئەوانە و ئەوان لەوێ دەتوانم بڵێم بژێوی ژیانیان دەکەن، ژیانیان لەوێ دەکەن. ئەمە جۆرێکی ترە لە ڕاگواستن، جۆرێکی ترە لە تەتریککردن، جۆرێکی ترە لە داگیرکردنی خاک، جۆرێکی ترە لە بەهەدەردانی سامانی نیشتیمانی و داگیرکردنێتی لەلایەن داگیرکەرانی ئەم نیشتیمانەوەچێ بەداخەوە لە بڵین ڕۆژانی ڕابردوشدا. یانێ باس لە ڕاگواستن کرد، باس لە چۆڵکردنی گوندەکان کرد، یانێ دەوڵەتی تورکیا بە عشرا چۆتە ناو گوندەکانەوە، یعنی هشداری بە خەڵک داوە، گوتیە حتا 24 کاتژمێر بۆتان هەیە لێرە بمێنەوە، گەر بمێننەوە ئێمە بە زۆر بە بردومانکردن کە بینیمان بەداخەوە لە شەوی ڕابردوشدا حتا لە ئەم ڕۆژدا دیسان هێرشی لەسەر گوندەکان. بەڵێ، بە تایشید ئێستا ئێمە دەبینین بردومانەکان لەسەر ئەو گوندانە کە هەیە ئەو ناوچانە بە تەواوەتی ئەسووتێنرێ ئەو دەڤەرە بەخۆی و سروشتەکەیەوە لە ناو ئەبرێ هاوڵاتیان دانیشتوانی ئەو گوندانە ڕائەگوێزرێن بە ئاشکرا بردومانی ئەو ناوچانە دەکرێت. دەبینین شەوی ڕابردوو ئەو داگیرکاریانەی کردوێتی سەر گوندەکانی ئامێدی و ئەو گوندانەی کە لە ناری قەندیلدان و بە شێوازێکی وەها بۆمبارانی کردوون کە هاوڵاتی سڤیل بۆتە قوربانی ماڵی هاوڵاتیان یانی گرتوەتەوە، سەیارەی هاوڵاتیان سوتێنراوە، بردومان کراوە. ئەمە جیا لەوەی سروشتی ئەو ناوچەیە جارێکی تر لەبەردەم ئەو داگیرکاریە گەورەی کە تورکیای داگیرکرد دەیکا لە هیچ شتێک دەست ناپارێزێ، سروشتەکەی لە ناو دەبا دەی سوتێنێ کیمیابارانی دەکا هاوڵاتیەکانی ڕادەگوێزێ و ئەو سامانەشی کە لەوێدا هەیە ئێمە دەتوانم بڵێم هەندێک هەواڵ هەیە کە لە ئێستادا تورکیای داگیرکەر کەوتوتە ئەوەی کە لەو ناوچانەدا ئەو سامانە ئەو وزەیی ژێرخانی وزەیی کە لەو ناوچانە دا هەیە بەدەستی بهێنێ و بۆ خۆی بیبات، کەواتە ئێمە هەم داگیرکردنی خاکە هەمیش بردنی سامانی وڵاتێکە لەلایەن داگیرکەرەوە. پێش ئەوەی کە ئێمە باس لە بەڕاستی لێدان لە ژێرخانی ئابووری هەرێمی کوردستان باس لەسەرەوە بکەین، ئەمەوێ پێشەوە ئەم پرسیارە بکەم کە خودی بڵین هەندێک بڵین چاودێرانی سیاسیش باس لەسەرەوە کن کە بڵین لاوازی حکومەتی عێراق لە بواری سیاسی، لە بواری ئابووری و هاوکات سەربازی بووە هۆکارێ بۆ ئەوەی کە دەوڵەتی تورکیا بەم شێوازە بێتە ناو خاکی
بلین هریمی کردستان و هاوکات عراقی شو یعنی بله. باوی که لرابردو دا 64 بن کی تنیا سربازی هبو لشاخ کن باس لوانی ناکین که لناو شارکان دا و بلا استاج دا باوی که حتو تا ناو خاک لم دوائن دا باس لسر وکری با پی راپورتی که سی پی تی رخداوی سی پی تی امریکی باسی لوکر بنیاز 6 بن کی دی که دیسان لو ناو چان لی بدا بله اوی که دبین ره داگیرکاری که حتمی واقعی و هنان ناوی او همو تانکو زریه پوش و سربازه با سر جاده قیرده براستی اما نکره اما بطن هنگلی یکان من لعراق بکن اما سرطان من توانی و مالی خو من بپاریزین و اوی دکره ببرچاوی حزب سیاسی کردیکان و دکره اوی دکره ببرچاوی هیزی پیشمرگی کردستان و ببرچاوی پاسوان سنوری هرمی کردستان و دکره چون که اما همو امناوان من هیا اگر نیمانه با چی وزارت یک من هیا بناوی وزارتی پیشمرگا اگر پاسوان سنور من هیا هزارها کس بنای پاسوانی سنور و متشور دگری که پاسوانی سنور من هی با چی تانکو هیزی دگیر کرد لسنور کن و دیت ناو و ببی اوی بر پرچدان ویک هب ببی اوی ببیان نامیک اما محکوم بکری ببی اوی پارتی دا صلاد در لون او چانه دا تنها رومالی کی میدیایی او ناو چانه بکه کلا استاد در لجیر تبرانی ام هیز دگیر کرده در ناو چکانی انتشار دکنو راد گیزرینو خاکی باب و با پیرانی هم دایگیر دکریم یعنی اما با خوی جعلوی زنگی که ما ترسی داره اما دا توانم بلم دایگیر کاریه که با همه هنگی پرت کردیکان خویان برای ودر چه چون که گرنه دکره با رومالی که میدیایی با بیان نامه یک هرنه هم توانی وزارتی پیشمرگه تا است با بیان نامه یک نیتوانی و برپر چی ام دایگیر کاریانه بکا لسر خاکی هرمی کردستان اوی دی بینین تنها هندیک دا توانم بلم بیان نامه کالو کرچه للان هندیک هزی سیاسی تره و اوشی دبینری رولی که هنده کارا و کاری گر نیه کلا استاده ببه با روژف و اوشی که دبینری من براسته که اوی که یکی چیتی نشتمانی کردستان دیکا برز دی نرخیانم بلام نگشتو تو آسته که میدیاکانی رومالی که میدیایی بکا و ببه با پرسی که گرنگی میدیاکانی یکی چیتی نشتمانی کردستان و اما کودنگی که نشتمانی لسر دروز بکا و دبلوماسیتی خوی بکار بهینه بو اوی ام داگیر کاریانه لسر هرمی کردستان بو استنیا که بدا خو امل دو روز رابردو ده هنده کوال مان برګو ده کوت کګوا پارتي ديموکراتي کوردستان دا ویل کې تینش مانی کوردستان کرو که بنکو بارګاکان ل پارتي او پارتي سیاسي ل ناوچکان دوه کو امدي چول بکاد لبروي بر پرسياريتي پاراستني او بنکان ل استونا ګرید ل اګري بسردادان ل لاین هزاکان ترکیه داګیر کرو کواتا است او ای مباسي د کین داګیر کاری کی حتمی بري وچ ول سرخا کی هرمي کوردستان که پارتي د صلاحدار پارتي ديموکراتي کوردستان خو نه توانيت بر پرچی امیز گوره و بشماری داگیر کاری بداته و لگلی شیده هاورای تبای هاوکار لگلی ده گرنه ایما ده توانم بلم هیزی پیش مرگی کردستان ایشی چی اگر ایما داولا حکومت عراقی بکن پاسوانی سنور من باب نیره و سنورکانی هرمی کردستان راسته ایما هرمی که دستورین لچوارچو عراقی فیدرال ده اما بزندنی خاکی عراق پیوست پرلمان عراق پیوست دادگاه فیدرالی پیوست حکومت عراق پیوست سرکوماری عراق لپشکی کرده لسر ام داگیر کاریانه بدنگ بیا با چی تایست بدنگ نهاتوا اما دا توانم بلم هموی دا گرده و بو او کوبونوانی که پیشتر اردوگان لسر دانکی دا با لای هر دو حکومتی عراقی و حکومتی هرمی کردستان برای وچو بینی من لمیدیاکان و اوی که باز کرا باز لو دکرا که ترکیه دیوید حکومتی عراقی و هر و حکومتی هرمی کردستان همه هنگ بی لگلی دا با اوی بتوانی او گروپانی که للای ترکیه داگیر کر به تیرورس نوزد دکر همه هنگ بین بو اوی ام گروپ تیروریستیانه لم ناوچانه و در بنیتو بوی که گوایا مترسی لسر خاکی ترکیه دروز دکن که اما بو خوی دتوانم بلم بهتانه کی سیاسیه که ترکیه بو خوی داگیر کرده ترکیه هاتو تسر خاکی هرمی کردستان و ترکیه که بردومانی ناوچکانی هرمی کردستان دکا لیک دا و لیک روش دا بردومانی پینجون دکا بردومانی شارباجر دکا بردومانی قندیل و آمدیش دکا و اگر لو ناوچانه برده دا و رزو باخی هاولاتیان و هاون اجتماعیان دا سوتینه و هاولاتی سویل دکات آمانج بلام لا همان که دا حکومت عراقی بدنگی هل بجاردوا و تا نا اوه بلام که برپرچی امهزا دا گیر کاره بدات و نا اوه بطواوی گلوپی سوزی بو دا گیر سانبه به همان شو حکومت هرمی کردستان کلا استادا بداخل و لان پرتی که دیاره و که پرتی دیموکراتی کردستان زیادر سروکایتی دکره چون که امده توانم بلام سروکایتی هرم تا استا وگنه جیروان برزانی و مسرور برزانی سروکایتی او حکومت دکن که حکومتی که
براسی شکست خورد و لهمو بواره کانو لبواری آبوریه و لبواری گریبستن و تیکانو بواری وزه و لبواری کاملاً تو لبواری سیاسی شو شکستی خورد و بول استاد آوتان گجی کتی کوتوا هر امپارت سیاسیه که هوکار بو اوی که استا هرمی کردستان بعدی که قرصی و ها جوره بدال سرخاکی هرمی کردستان و من دمی سرنجی او بینرانش با میجوی کی دورتر راب کشم براسی پارتی دموکراتی کردستان لسرتای نهودکانو و که حکومتی هرمی کردستان دویستراو میستی لسر بکداب مزریانی ریاد تو آن بلام لدوای راپرینی نویک و با او هیزو پارت سیاسیانی که بچدار بون ل راپرینی گل کمان داو دواجر او کوچور و مزنیک کرا با سر سنورا کانو دولتانی زلهیزو اولاتانی ک گرینگیان با دتوانم بلن پنابرند داد باوی که ام خالک زوره کوچور وی کی زوری کرده بله باشوری کردستان در لجر دسالاتی کی وکو حکومتی بعض رای دکر با چه در بدال نیا و دتوی دتوانم ولات کانی آوان بلن بوی ناوچی کی آرامیان بو ام حاولاتیان دست برکر ک ناوچی جفرين بو حكومتي هرم تناند نيتواني والسود لما ور بغريا كهرمي كردستان ناوچيكي آرام للامنة وهي قرتوكان داني بيدان راو وبيوست ام ناوچي بپاري ازريا بو كردكان وكردكان بتوانن تيدا بسر بخوي بازادي تيدا بجين وإما هرچنا دستوري عراقي من لهندك خالة بو بو دتوانن بلن بعراستي ما فكاني قلي كرد فراهم كردبو دتوانن بلن لشانزي اكتوبر دا امبارتا سياسية زوربي اماني لغورنا جاری که تریش امن او چی آرامه که نتایج گرتو کن با کردیان فراهم کرده بو نه انتوانی بیکن با کارتی که فشار بو اوی بتوانن بر پرچی او دولت اقلیمی آن بدن که دهانویت خاکی هرمی کردستان دعیر کن لچارچه وی او پلان جوری که خویان دارم شد بو اوی بتوانن نه انتوانی هنگاو کن هلب کردن من دوام نمی‌دهم. نویک و کپارتی دموکراتی کردستان دنگی ها و نیستیمانیانی لگال دانه بو، چون کپارتی کی بچدار نبود، لو پارتانی که سرکایتی یا خود بلب سرپرستی، او بزود نارضگاری خوازه ان که لذای نسکود روز ببوده و پارتی دموکراتی کردستان لحال بچدار نکانی نودوده دوام بلم ل حکومت د پارتی کی لواز بو، بوی راضی. بو بوکو اتوانم بله میکنیم اجتماعی کردستان لوکات در راضی بو بویکا با ویکا ناومان نابولا صاحب پنجاب 50 با 50 ل که حکومت و پارلمان دب مزرین ریو سرپیه بخیه بو اوی بتوانی ری هریمی کردستان پایکانی با دولت بونی تی دبی و بشری ویکی یاسایی بتوانی ام ناوچه کناوچه آرام بو بوی دبین کرابو بتوانی خبری و بریک دروز بکه اوی دبینین ل ماویی که کرد پارتی دموکراتی کردستان بهوکاری اوی که همیشه ویستویتی پارتی ده صلات دار بیه و ویستویتی خوی حاکمی مطلق بیه لناو چکه ده شر ناو خوی هنه هرمی کردستان و اما میجوی سیوی که آب من هیا که اوان شانازی بم میجو و دکن لکات یک ده که ده توانم بلم دجمنانی که تری امن اجتماعی هنه که اما لبران بریان ده ده جنگاین و به هزاران شهید من ده بو اوی ایست ده گزره ده میو آماجه باب کم همان میجو دوباره ده بیتو پارتی دموکراتی کردستان ایستا ل ناوچکه داده توانم بلم لال هر سی پاریزگاه که داد زنیت که دنگکانی رول کم بوده که و ناتوانی حاکمی مطلق به و ناتوانی جاری کیتر هر دو سرکایتی هریم و سرکایتی حکومتی لال به بوی همیشه استن دروز دکا به حال بچرد نکن و نه چه تا حال بچرد نکنه و جاری کیتر دستی داغیر کری کیتری گرتوا با اجری اوی که ناتوانی دسالاتی یکم بیل هریمی کردستان ده دایی جاری کیتر زونه کان دروز بکاته و که ایش هتاس نوری دیگر آم هیزانه بهی نبداخه و که اما داعیر کاری کی جوره و مترسی داره لسرخه که کمان برای وداته و مشتیق نیه لای پارتی دموکراتی کردستان نوی دموکراسی تو دست دست کردنی دسالات بیه من ام قصیه لخومونه کم لنزیکترین میجویان ده اوی دبینین که انجمنی خودجی پارسگی دتوانم بلم مسلونه نوا کلیه استاهل بچرد نکن برای وداته قائم قامی مخمور با یکیتین اجتماعی کردستان با لگل یک دو مدیر ناحیه لوی دا پارتی دموکراتی کردستان اندامیتی خوی لن پاریزگای فراکسیونکی خوی حل پاسردوا و همو امان رد دکاتوا ولی یک شکل لیدوانکانی برپرسی بالای او حزب دال مخمور او ناوچانه دالت که قائم قامکان او شوینه چول ناکات دستاو دست کردنی دا صلاب ناکا و اما شتیکی نایاسایی یکی کتر لوانی که جیگی سرن جلم
رودا بلاو ببويوا برنامج كبناوي وكيل أمريكا يستك كاربريكر سلوكي كاربريكر برلماني عراق كبناوي أو بلاو كرا وتوكا لتعزترين لدواني دا دلت أو برنامج ياخد أو كتابة كدرت شو إمزاي أميلا سرا أو نية أو تشتكي تزويرة ككرا بداخل أمل زوبي مال بركان بلاو بوتوا كأما أود جيني بارتي ديمقراطي كردستان نائب بشيوي كي ديمقراسيانا لرئيس صندوق كان دندانوا أو يك سلوكي حكومة كان مسرور برزاني أما جاي بيا ذكر ك البرلمان وزور راشكا ونوتي زوريني خلق دنجي بقية مداوا أو إيه مديكين شاك سازية ل كابينة كي خو مدا بلان ليستعد باوري بو زوريني دنجني أجر دنج بأون دا بويا بنابو هيز دبا بنابو أو دبا كهل بجارنا كان دقة بنابو أو دبا كجاري كتير أم هريمون اجتماعنا بخاطر بردم أو آلنجاريا جوري كي استن اجتماعنا كمان بروشي قرتو بداخوا دبينين شش صالي رابردو دا هاولاتيان لهريمي كردستان دا لبردم قورترين قيراني دارائي دابون باش بابي مصر او ما مصرالي اما جب او بكم سردانا كاني مسعود برزاني وكو سروكي بارتي ديمقراطي كردستان لدو رجي رابردو دا بولاي سروكي هاو بيماني وحزب سياسي كاني عراق لتوارتي اوي اوي كيستل مخمورو او انجومن خوجياني شنقالو او اتفاقي عراق و هريم هي كبو شنقال هي لتوارتي اوي او دا سرداني او قران كاري امياني لنا وتكدارو دا سرداني عراق دكات بلام امادنه بولا برانبر بقوتي هاو نشتيماني انو هاولاتياني ام نشتيمانا بسرداني اتوانم بلام سراني عراق بكات بو اوي بتواني چاره سريك بو دوخي داراي هاولاتيانو هاو نشتيماني ام بدوزيتوا كهاولاتي كوتوت بربر داشي اوي كتنها موچي هبه قوتي روجاني دابين بكا وتشاودا بخال وهذا ديكاري كسبسر ام خاطر نشتيمانا داد سبب بديان كنجل رابردو دائما بيني مان بديان خزاني شبول رابردو داكوتنا اوكانيش ولاتيان بجهشت برز اگر باس لسر برز اوجين اگر باس لسر بلين او داگير كاريان بكينو كارگري براسي لسر جيرخاني ابوري لهريمي كردستان دابو نمونه سيركي جگلوي كه خلق جاني لدستدا مالو حالي بجيده هيلي اروا او ناو چانه بتيبتي اگر سرنج بدينا السري كدولة تركيا على إسادة هزي هنا وهيرج دكات السري ناوتشي كن براستي بلين أبوري كي ببيتي هي اللي بلين جرخاني كي أبوري ببيتي هي أو ناوتشانا وك بناو بانجن ب بلين دروس كردني كونجي برنج خوكات هندك بروبومي خو مالي كلوي دا هي يان خد أو جياني رواندا كان كلوي دا بوتا هو كاري براستي جياني بلين رواندي نمياني كأوش بيته هو كاريو كبرو بومي ديسامبلين سبياي يعني خد ماسو شيرو أوانا نميني يعني بقشتي أما أتوانين بلي چند اللي يدان اللي خدي أو جرخان آبورية يعني بلين لويدا إما زور شوية نواري كون من هيك لويدا باس لميجوية بكردستان دكات من دموي اما جباب كم بارتي ديمقراطي كردستان وحكومتي هريمي كردستان ولناويش انا او بارتانيكا بجدار ولا حكومتي هريمي كردستان دا بغشتي لا ريكوتني 50 صالي تركيا وا ابوري امولاتيان خستوتا خدمتي تركيا وتركيا دايركر چونك تا استش رونو اشكرانه بو يبو هاولاتيان وهاون اجتماعيان او ريكوتني 50 صالي كلقل تركيا داهيا جالوي كاريكوتنيكي امنيه او ريكوتنا ابوريكيكا بردنا دروي نوتي هريمي كردستان لريغي بوريكاني تركيا وا امر ريكوتنا لسرتشي تشي شوازي كراوا وابو هاون اجتماعيان رونيا كام امريكا وتنبتشي شوازي كراوا بتشي ما بس تكراوا وكي ليره دا سودمن دبي بدل يا او سودمن د تركيا دا غير كرا بهوي او بوشايا سياسي يا سايو امنيك العراق دا دروز ببو ببرنا دروي نوتي هريمي كردستان لريغي تركيا وا تاكا ولات كاتيدا برجوند خوازه وكتيدا تواني ويتي برجوند كان خوي بدز بين تركيا دا غير كربوا لنايش انا زل هيزا كان هي بدل نهايه وبلام تركيا وغولاتيه كم تواني ويتي سودي زور لا هنار دكردني نوتي هريمي كردستان وربغي ام روزاني دويشا دوني بوكا بلين دسكاي هنا بو ليداني بيري نول لناوچه بتهبتي زاخو بله اما لروي وزودت وانم بلم تركيا
دەتوانی وێتی تا ڕادەیەکی باش ئابووری هەرێمی کوردستان بۆ بەرژەوەندیەکانی خۆی بەکار بهێنێ و بە هەمان شێوە بەرپرسانی هەرێمی کوردستان بەرپرسن بەرامبەر بەو قەیرانە ئابوورییەی کە لە هەرێمی کوردستاندا ڕوودەدا بەرامبەر بە تورکیای داگیرکەر و ئەوەی کە ئێستا ڕوودەدا ئەوەی کە بەڕێستان باسی ئەکەن بەڕاستی لێدانێکی گەورەیە لە ژێرخانی ئابووری هەرێمی کوردستان ئەو ناوچانە باخ و باخاتێکی زۆری لێیە کە هاوڵاتیان ڕز و باخوتریەکانیان ئیتر لە ئێستادا لەوەدایە کە بەروبوومەکەی بچننەوە و هەر ڕز و باخێک کە لەوێ بەرهەم هاتووە بەرهەمی دەتوانم بڵێم بە 50 ساڵ 60 ساڵی ئەو هاونیشتیمانیانەیە کە باب و باپیرانیان لەو ناوچانەدا ئەم ڕز و باخانەیان بەرهەم هێناوە هیچ ڕز و باخێک ناتوانێ بەرهەمی هەبێت ئەگەر تەمەنی ئەو ڕز و باخە لە 20 ساڵ زیاتر نەبێت چونکە ئێمە دەزانین ئەوەتەی ئەو شوێنانە هەیە بەرهەمی ڕز و باخوتریان کە هەیە ئەو شوێنانەی کە لە شارباژێر لێدەدرێ ئەو شوێنانەی کە لە پێنجوێن لێدەدرێ ئەو شوێنانەی کە لە ئامێدی لێدەدرێ ئەم شوێنانە هەموویان ڕز و باخیان هەیە هەنگەوانیان تێدا دەکرێ و بە هەمان شێوەی ئاماژەت پێکرد ڕەوەندەکان هەن لە سنووری دهۆک و ئامێدی و ئەو گوندانەی کە دەتوانم بڵێم لێدانێکی گەورەی کردووە لە ناوچە گەشتیاریەکانی هەرێمی کوردستان ئەوەی دەبینین لە تەنانەت دەستی نەپاراستووە لە عمقی ناوچە گەشتیاریەکان بۆ نمونە لە کونەماسی دەدا کونەماسی ناوچەیەکی گەشتیاریە دەتوانم بڵێم لە دوای ئەو لێدانانەوە کە تورکیا بە درۆن لە کونەماسی دەدا گەشتیاریەکی زۆر لەم ناوچانە کە ئیتر نەیان وێراوە بێن بۆ گەشت بۆ ئەو شوێنانە بە هەمان شێوە لە ناوچەکانی تری ئامێدی لە دهۆک لە پێنجوێن لەو شوێنانە کە لە شوێنە گەشتیاریەکان دەدا کەواتە لە ئابووری وڵاتەکە تیداوە بە هەمان شێوە لە ژێرخانی ئابووری وڵاتەکەت ئەیە و لە سنوورەکان چەندین ساڵە ئەوە زیاتر لە 5-6 ساڵە تورکیای داگیرکرد کیمیایی دەکات بەو ناوچانەوە کەواتە تۆ سنوورەکەت لەوێ جیا لەوەی کە داری شاخەکانی بڕیەوە بە بەرچاومانەوە بردی و جیا لەوەی دار زەیتونەکان لە ئەفرین و ڕۆژئاوا و بەلکێشێکا و ئەیبا و جیا لەوەی کە وزە ژێرخانی وزەی ئەم وڵاتە بەڕاستیەکەی تاڵان دەکا و دەیبا جیا لەوەی سەرچاوە مرۆییەکەی ئەو ناوچانە ڕادەگوێزێت کە ئیتر جارێکی تر مەحاڵە ئەو گوندانە ئەم دانیشتوانەی بۆ بگەڕێتەوە چونکە دەکەوێتە ژێر دەسەڵاتی تورکیای داگیرکەرەوە و دەنگۆ هەیە ئەم هێزانە جیا لەوەی کە خەڵکەکەیان ڕاگواستووە لەو ناوچانەوە دەریان ناون ئیتر ئەگەر بە قسەیان نەکردە بن بە هۆی بردوومانەکانەوە ناچار بوون شوێنەکانیان چۆڵ بکەن لە ئێستادا دەستی کردووە بەوەی کە ژێرخانی وزەی ئەو شوێنانە بە تاڵان بەرێ بەوەی کە دەست بکا بە لێدانی بیر بەوەی کە ئەو سامانە سروشتیەی کە لەو ناوچانەدا هەیە هەمووی تاڵان بکا ئێمە دەزانین تورکیا بەتایبەتتر بە سەرۆکایەتی ئەردۆگان شکستی گەورەی هێناوە لە ناوخۆی وڵاتەکەی خۆیدا و بۆ داپۆشینی ئەم شکستانە هەمیشە پێشڕەوی لەوە کردووە کە لەگەڵی کورد بدا و لە تاڵانی هەرێمی کوردستان بکا بە هاوکاری بەداخەوە پارتی سیاسی و سەرکردەی سیاسی لە هەرێمی کوردستاندا هەرێمی کوردستان ئەگەر تەنها چاو لە فڕۆکەخانەی سلێمانی بکەی کە سزا دراوە لەلایەن تورکیای داگیرکەرەوە بە پاساوی ناڕەوا ئەو راپۆرتانەی کە دەدرێت لەسەر فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی زیانەکەی بە زیاتر لە 2 ملیۆن دۆلار دەخەملێندرێ کە ئەمە تەنها لەسەر فڕۆکەخانەی سلێمانی ئەی لە ناوچەکانی تر ئەو زیانە گەورە ئابوورییەی کە بەر هەرێمی کوردستان دەکەوێت من دەتوانم بڵێم ئەو قەیرانە دارایی کە ئێستا هاوڵاتیانی هەرێمی کوردستانی تێدایە دەتوانم بڵێم ڕیشە سەرەکیەکەی دەگەڕێتەوە بۆ ئەو تاڵانیەی کە دەوڵەتی تورکیا داگیرکرد دەیکاتە سەر هەرێمی کوردستان لە ڕێگەی پارتیەکی دەسەڵاتدارەوە بەوەی کە بەڕێز هاوژینیانێ هەم لە ڕابردوودا ئەو بەڵگانی کە خراونەتە ڕوو هاوکاری بڵین تورکیا لەگەڵ داعش یعنی ئەوەی کە هاوکاری مادی و ئیتر چوزانم بە هێرشکردنە سەر کوردستان لە ئێستاشدا بە هەمان شێواز ئەو هەندێک بەڵگە هەیە هەندێک ئاماژە هەیە بۆ ئەوەی کە دیسانەوە لە ناو هێزەکانی دەوڵەتی تورکیا ئەوەی کە هاتوونەتە خاکی هەرێمی کوردستان بە تایبەتی ئەوانەی ئەم دوایە لەوانەیە باس لەوە کرێت 300 ئەندامی داعشیان لەگەڵدایە بۆ خۆی ئەمە بەڕاستی چەندە مەترسی ئەوەی کە جارێکی دیکە سەرهەڵدانی داعش هەبێ لە ناوچە کوردیەکانە یاخود بڵێن ئەو مەترسیانە
مرۆڤ توانێ بڵێ من لە دیمانەیەکی تردا ئاماژەم بەوە کردووە کە ئەو سنورە سێگۆشەیەی کە ئێستا تورکیا دەیەوێت داگیری بکە لە چیای حەوتەبەق لە ئامێدی لە چیاکانی زاب مەتینا ئەم چیایانە دەتوانم بڵێم عمقی استراتیژی سەربازی گرنگیان هەیە و ئەو سێگۆشەی پاراستنی تەواوی هەرێمی کوردستانە دەتوانم بڵێم و لە ئەگەری نەمانی هێزەکانی گەریلا و شەڕەڤان لە ناوچانەدا جیالەوەی مەترسیە بۆ سەر خاکی باشووری کوردستان بۆ سەر ڕۆژئاوای کوردستان بۆ سەر ڕۆژهەڵاتی کوردستان بە هەمان شێوە مەترسیە بۆ تەواوی نەتەوە جیاوازەکان کە لەم ناوچانەدا دادەنیشن لەبەر ئەوەی ئێمە دەزانین تورکیای داگیرکرد بە گەورەترین پشتیوانی تیرۆر و داعش لە ناوچەکەدا دێتە هەژمارکردن و ئەمەشی نەشاردۆتەوە کە داعش بە وەکیلی تورکیایە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا و شەڕی بە وەکالەت بۆ تورکیا دەکات و ئەم ناوچانە لە ئەگەری ئەوەی کە گەریلانیان پارێزێ بەڵکو دەبێتە جێگە و مۆڵگەی گروپە تونتڕەوە داعشیەکان کە تیدا دەبێتە بلاک پۆینتەکان کە هەمیشە شەڕتیدا بەردەوام دەبێت و ناوچەکە بە هیچ شێوەیەک سەقامگیری بەخۆیەوە نابینێ و بۆ شەڕێکی درێژمەودای سەدان ساڵەی تر نەتەوە جیاوازەکانی ئەم ناوچانە ڕادەکێشێ بەوەی کە شەڕی ناوخۆیان پێ دروست دەکەن بەوەی کە جیاوازیەکی وەها دەخەنە نێوان ئەو نەتەوانەی کە لە ئێستادا تێدەکۆشن بۆ ئەوەی بگەن بە ئازادی لە ناوچەکەدا و لە ناویشیاندا بە پێشەوایەتی کورد کە زۆرینێن لە ناوچەکەدا و سەدان ساڵە کورد لە ناوچەکەدا بۆ ئازادی تێدەکۆشێ دەکەونە شەڕێکی وەها وەکە دەربازبوون لی ئەستەم دەبێ بەڕاستیەکەی بۆیە ئەم داگیرکاریانە مەترسیدارە بۆ سەر هەرێمی کوردستان بۆیە ئەم شەڕە تەنها شەڕی گەریلا نیە تەنها شەڕی شەڕەڤان نیە ئەمە شەڕی تەواوی ئەو گروپ و ئەو حزبە سیاسی و پارتە سیاسیانەیە کە مارشی ئازادی و دیموکراتیان هەڵگرتووە لە ئێستادا کۆتا راپۆرت کە من خوێندبێتمەوە لە بڵاو کرابێتەوە کە باڵی کەچێکە بڵاوی کردوتەوە دەڵێت کە لە پێشڕەوی هێزی داگیرکەری سوپای تورکیا داعش دەبینرێ فیداییەکانیان دەبینرێ کە بە پشتێنی خۆکوژییەوە بە وتنەوەی مارش و ئەو مارشانەی کە خۆیان باوەڕیان پێی هەیە بە وتنەوەی ئەم مارشانەوە لە پێشەوەی ئەم سوپایە خۆیان دەتەقێننەوە بۆ ئەوەی داگیرکاریەکان پێشڕەویەکان زیاتر بێت و زیاتر بچنە ناو ئەو پلانەی کە بەرنامەیان بۆ داڕشتووە و ئێمە دەزانین گەریلا هێزێکە کە هەڵقوڵاوی ئایدیا و ئامانجێکە کە ئەویش ئایدیا و ئامانجی نەتەوە و نیشتیمانە ئایدیا و ئامانجی نەتەوە بندەستەکانە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا و ئەمە کۆشش و خەبات و تێکۆشانە بۆ ژیان بۆ ئازادی بۆ تەواوی گەلانی بندەست لە ناوچەکەدا بۆیە من بە بڕوای من ئەم ئایدیایە ئەستەمە لە ناوبردنی ئەستەمە سڕینەوەی ئەستەمە ئەنفالکردنی ئەستەمە تیرۆرکردنی و لە ناوبردنی بۆ هەمیشەی بە دڵنیاییەوە لە بەرامبەر بە هێزی خەبات و تێکۆشان و بەرخودانەکان هێزی داگیرکاری شکست دەهێنێ نوشست دەهێنێ ئەگەر چەندین ساڵیش ئەم داگیرکاریانە لەسەر ئەم خاکە بەردەوامی هەبێ بەڵام دواجار ئەم نیشتیمانە ئەم خاکە ئەو سامانە مرۆیی و ئەو سامانە ئابووری و ژێرخانە ئابووری هەیەتی جارێکی تر بە هەدەر دەڕواتەوە و خەباتکردن جارێکی تر لەم سنوورەدا ئەستەم دەبێت بۆ ئەوەی سنوورێکی هاوشێوەی باشووری کوردستان دابمەزرێت کە سنوورێک بێ جێگەی ئومێدی تەواوی کوردان بێت لە تەواوی کوردستانی گەورەدا ئێمە چەند پرسیارێکمان لەبەردەستدا ما پێمان خۆشە بتوانین گفتوگۆی لەسەر بکەین بەڵام بەداخەوە بەهۆی کەمی کات کاتێکی کەممان لەبەردەستدا ما ئەمەوێ تیش بخەینە سەر و بە تایبەتی دۆخی ژنان لەوەی کە ئەمەوێ باس لەسەر ئەم هێرشانە بکەین بە پێوبڵین راپۆرتێکی ڕێکخراوی سی پی تی ئەمریکی کە باسی لەسەر کردووە لە سەرەتای هێرشەکان و حتا ئێستا 702 هاوڵاتی لە هەرێمی کوردستان بڵین گیانیان لەدەستاویان خۆت بوونەتە قوربانی لەوانە باس لەسەرەوە کرێ کە 204یان ژنن 204 لەمان لەم قوربانیانە ژنن هاوکار لەگەڵ ئەوەدا تیشکیان خستووەتە سەر ئەو هێرشێکی کە لە ساڵی 2002 کردوویەتە سەر ڕەوەندێک یان خۆت ئەوەی کە بڵین ئەو داوارنشینەکان لە منتیقەی کەندەکۆڵ لەوێدا کە 31 کەس بوونەتە قوربانی دوو لەوانە ژن بوونە دوو ژنی بڵین دوو گیان بووە کە بەداخەوە یەکیان ئەڵێ لە کاتی منداڵ بە دنیا هێناندا بۆ هێرشەکە کراوە خۆی بەڕاستی ئەمە کارەساتە ئەگەر سەیری بکەیت یانە لێرەدا ئەگەر باس لە قوربانیەکانی
جن بکنی آن خود اویکه دایرکاری چند دبیت هکاری اویکه جن جاری کیتر بمشی وازه بیت قربانی که دایرکاری لهر ناوچیک ده به دلنیایی و لکو تکانی بوسر جن زیاتره چون که جن دتوانم بلم هم لخبات دا بجداره هم دایکه همیش کولکی گرنگی ناو کومالگیا بۆیە ژن ئەگەر وەکو ڕێگەزی خۆی تەماشا بکرێ لێکەوتەکانی لەسەر ژن زیاتر دەبێت لەبەرەوەی ژن لە ناو خێزانەکەی خۆیدا خەبات و تێکۆشانی دەکرد بۆ ئازادی ئێستا دەبێت خەبات و تێکۆشان بکا بۆ ئازادی خۆی بۆ ئازادی خاکەکەی بۆ ئازادی نەوەکەی داهاتووی کە پەروەردەی دەکا بە دڵنیاییەوە لێکەوتەکانی بۆ سەر ژن گەورەتر و ترسناکتر و خەباتی ژن دەتوانم بڵێم دەبات چەندین نقد بات دعا و بویکا لباشوری کوردستان تا رادیک د ماتوانی بلین جن هاتو ته پیش شو د توانی لا بواری کارجری و اداری و کوملایتی و بوار جواز کانی تر ول سیاست دا کاربکا و اگر دا گیر کار کان بمشه و ترسنا کو ما ترسی دار به جاری کی تر ول جن دکات کا گیرودی خمی او بیت کا چون منالکی نو کی به پاریز چون بتوانی پاریز گاری لمانه و شناسی خو بکا بوش چن هنګاوی د گرته و د توانی بلم دەگەڕێت ئەو خەباتەی کە سەرەتا دەستی پێکردبوو و بەری ئەو خەبات و ڕەنجەی کە داوێتی ناتوانێت بیچنێتەوە وەری بگرێتەوە بەڵام ئێمە وەکو کورد دەتوانم بڵێم ژنانی ئێمە هەمیشە لە خەبات و تێکۆشاندا بووین لە پێشەوەی بەرگری خەباتەکان و تێکۆشانەکان بووین و دەتوانم بڵێم سەردەمی ژنە ئەوەی کە لە ڕۆژهەڵات و ئەو گۆڕانکاریە سیاسی و ئیداری و سەربازیانەی کە ئێستا لە دەبینین لە ئێران ڕوودەداوە ئەوەی کە ئێستا تورکیای پەرێشان کردووە شکستەکانی لە هەڵبژاردنەکان نی شاروانیەکاندا و بە هەمان شێوە ئەوەی کە ئێستا لە دنیادا دەگوزەرێت دەتوانم بڵێم ژن مەشخەڵێکی گەورەی شۆڕش و خەبات و بەرخودانەکانە و گۆڕانکاری سیاسیەکان لە وڵاتە جیاوازەکانی تر دەبینین ئەوەی کە جێگەی خۆشحاڵیە دەبینین لە بەریتانیا ئێستا پارتی دەسەڵاتدار جێگری سەرۆکوەزیرانەکەی ژنە بە دەتوانم بڵێم هەشت وەزارەت چوار وەزارەت زۆر هەستیار و گرنگ لەلای ژنە و دەتوانم بڵێم ژن ڕۆڵێکی کاراو کاریگەر دەگێڕێت لە چیاکانی کوردستان و دەتوانم بڵێم لە کۆبانیەوە دەتوانێت جوانترین نمونە پێشکەش بە دیموکراسیەت و ئازادی و پارێزگاری کردن لە ئازادی خاک و نیشتیمان و شناسی ژنێتی و کوردایەتی خۆی بسەلمێنێەوە ئەو ڕەشبگیری و ئەو داگیرکاریی کە چەند ڕۆژی ڕابردوو سوپای داگیرکاری تورکیا لە ئەفرین دەیکا دەتوانم بڵێم ژن پێشەنگی ئەم قوربانی دانانەیە و شۆڕشی ڕۆژهەڵات لەبیر نەکەین ژینە ئەمینی ژن ژیان ئازادی یەکێکە لەو دروشمانەی کە لە ئێستادا لەسەر زاری زۆربەی نەتەوە جیاوازەکانە جیا لە کورتیا بۆ ئازادی و تێکۆشانی نەتەوەکەی و دواتر بۆ ژنان و تەواوی تاکەکانی کۆمەڵگە تێدەکۆشێت و ئەوەی ئەمەوێ ئاماژەی پێ بکەم و سەرنجی زیاتری بخەمە سەر ئەوەیە کە ژنان پێویستە جارێکی تر مەشخەڵەکانیان هەڵبکەنەوە بە تایبەتتر لە باشووری کوردستان و لە تەواوی جیهان ڕێگری لەم داگیرکاریانە بکەن بە خۆپیشاندانەکانیان و بەیاننامەکانیان لە سۆشیاڵ میدیاوە لە واڵە تایبەتیەکانی خۆیانەوە من جارێکی تریش دەڵێمەوە پێویستە هاونیشتیمانیان بەردبارانی ئەم هێزە داگیرکاریە بکەن ئەوەی کە ئەمەوێ باس لەسەرەوە بکەین کە بەڕستان ئاماژەتان بەوەی کرد کە لە ئێستادا گەریلا وەکو بڵین کۆڵەکەی سەرەکیە کە لە بەرامبەری پاراستنی ئەو خەڵک لە بەرامبەری ئەو داگیرکاریانەی کە هەیە ئەگەر گەریلا لە شاخەکانان نەمێنێ مەترسیەکان زیاتر ئەبێ لە ئێستادا بینین کە بەرخۆدانیەکی بێوێنە ئەکرێ لە بەرامبەری ئەو داگیرکاریانە لەلایەن گەریلاکانەوە پێتان وایە خەڵک لە ڕاستیدا خەڵک بەتایبەت لە ئێستادا چۆن ئەتوانن پاڵپشتی ئەو بەرخۆدانانە بن و بەشداری لەو بەرخۆدانانە بکەن چون ئێمە زانین کە قۆناغێکی زۆر هەستیارە زۆر مەترسیدارە لە ئێستادا بەڵێ من ئەمەوێ نمونەی شنگال بهێمەوە ئەگەر بەڕاستیەکەی خەڵک بێدەنگی هەڵبژێرێ ئەوەی کە لە شنگال ڕوویدا دووبارە دەبێتەوە ئەوەی کە لە مەخمور ڕوویدا دووبارە دەبێتەوە بێدەنگیەکان مەترسیەکی گەورە و گران لەسەر خاکەکەمان دروست دەکا یانی ئەگەر بێدەنگی هەڵبژێرین کچانی ئێمە جارێکی تر دەبنەوە بە سەبایە ئەگەر بێدەنگی هەڵبژێرین جارێکی تر تەنها خاک و زێدمان داگیر ناکرێ شوناسمان داگیر دەکرێ شەرەف و کەرامەتمان داگیر دەکرێ ئێمەی کورد خاک لەلامان شەرەف و کەرامەت بووە لەبەر ئەوەی ئەگەر خاوەنی خاکی خۆمان نەبین خاوەنی شەرەف و کەرامەتی خۆمان نابین بۆیە ئەو بێدەنگیە بەرامبەر بە داگیرکاریەکانی
سپای تورکیای داگیر و هر داگیرکاری که تری هاوشی و سپای تورکیا اوی که بینی من داعش به شنگالی کرد همان شد برانبر به نتو نشتیمانه که من دکرت و دوباره دبینتا یا اوی که صدام سالی 1988 کردی لسر ناوچه جیاواز کن لحریمی کردستان دا انفالی کرد کیمیا برانی کرد لستاش دا با داخل اوی استر او دا همان شد دوباره دبینتا همان شد لسر گلکه من برای ودا چه اوی که استل دو هگ رو دا راگواستنک او راگواستنک حکومتی بعض لباشور دا کردویتی است جاری که تر لباشور لسر دستی ترکیه دا گیر کرد ام راگواست ندکره انفال دکره اما چندین هولاتی و سنورانه به سر و شوینن تا استا به سر و شوینن و کس نازانه چیان لیکراوه اما استا او شوینانه کیمیا باران دکره یعنی اوی که حکومتی بعثی دیکتاتور برانبر به هاون اجتیمان یعنی باشوری کردستان و نتو جاوزکانی تریش کردویتی لام ناوچه دا همان شد استا دا گزاره لجر دا گیرکاری سپای ترکیه دا گیرکر ام جاره لدهوکوا دهوک دا گیر تکره پاشار آمیدی دا گیر دکره نازانم دا پلاتفورمی نازم کورکوا داله بخیر بی بو خاکی ترکیه اکواته تو اگر بچیت دهوک لجاتی اوی لبازگه که وستای کردیک ببینی و بخوشحالی و بچیت بو سیرانگه ایچی دهوک ترکیه دا بینی تو نهیل بروی بو سیرانگه که یعن دادگره نیتوا یا خود تیرور دکه یعن دادکوشه یعنی پرتی دا صلات دار لناوچکه دا بخوی بشیوازی که اشکرا دلت که دا صلاتی لناوچکه دا نما و چون که تو که پرتی که تری سیاسی اگه دار بکی تو پی بلای بنکو براکا کاند بگوازره و لیره ممینه لبروی لوانه یا ترکیه دا گیر کر هرش بکات سر بنکو براکا کاند که واتا دا صلاتی نما و لناوچکه دا که پرتی کش دا صلاتی نما لناوچکه یا که هولاتی لناوچانه دا اوی که بدستی ویتی است تنها من دلم تنها برد من بده سواهی لدهوک لگندکانی ناحی کانی ماسیه لگندکانی بناری قندیل لآمیدی هاولاتی هم پیویسته برد بارانی هم کواتا چی من لیستا چی پیویسته براستی ابه چه هنگاوی کلب گیردره یعنی کل آستی او داگیر کاری لآستی او مترسیه بید بله اما لمیجوی پارت سیاسی کان دا اوی دیکین تنها با نمونه تخوین کردنی یک تیریه تنها اویه که هر یک برا بردویک بروشه که رش ناوی یک تر دهینینه و بونمونه چند روشه که هم بخوان دانه او دلتو خیانت تکر و اتبه تو مدبخشینه و بلام او داگیرکاری اصلا سر خاکه که من برای وده چه داگیرکاری که ترسناک و مترسی داره من روده که من لانه پیوندی داره کن روده که من پارت سیاسی کن روده که من او پارتانی که خوان به حاکمی امولات دزانن تکایه یک دنگ بن انجومنی نشتیمانی دروز بکن لأگری او گوران کاری چاره نو سازانی که لناوچکه دار رو داد تکایه لبردم بر پرسیارتی گورو میجویی و گرنگ دان او انجومنی آسایشی نتویی دروز نکره پیگ نهین ره بر جواندیتا که کسی حزبی کن ولا نن ره نشتیمانه کمان برو حل دیر دروا نشتیمانه کمان برو داگیرگاری که حتمی دروا و او گوران کاری است لناوچکه دار رو داد او گوران کاری یعنی لروش خلاتی نوراز دار رو داد او گوران کاری سیاسی یعنی لولاتانی اقلیمی دار لاست دار رو داد لروی کارگیری و اداری و سیاسی او گوران کاری یعنی که پیوسته کرد بتوانه با کودنگی نشتیمانی ام ولاته برو سقامجیری کرد الله ضرر لنیوی بگره تا قازانجا تکایا با وک ریفراندوم ام خاکه وک ریفراندومی بسر نه یک لدوی لیکو تکانی ریفراندوم فراندوم ولا صا پنجای خاکه کمان لدزدا ابوری ولاته کمان کوتا او تنگجا ابوری گوری ک تا استه او نشتیمانی لیدر نتون و بهمان شیوا نشتیمانه کمان کوتا بر او گماروی ک دولتانی اقلیمی و جیهانی بسر ولاته کمان یاندا سر سپان بهوی او کارت سیاسی ناتن دروستی ک للان پارتی کی سیاسی او بکار هین را پارتکان تریش بدنگیان هلو بجان تکای بدنگ مبن اگر بدنگیش هل نابجیرن انجمنی کی نشتیمانی نتوی دروز بکن کلا استی او گران کاریانه ابن کلا است دانه تو نشتیمانه کمان پیوستی ام شر شر گریلانیه شر پاککنیه شر پارتی کی سیاسینیه اما شر لدزدانی خاکه اما شر داگیر کاریه اما بر پرسیاریتی میجوی او صدان ساله لخبات و تیکوشان که گلا کمان و نشتیمانه کمان لپیناوی دا شهیدی دا و قربانی دا و نوی امولاتا استش بهوی ناسقام گیری لم ناوچه دا دبیتا خوراکی قرش لدا
دریا کان دا ل ل ل ل ولاتی بیگانه دا خدمت دکه بداخه و که اما سرچاوی چیمروی گوری کنیشتیمانه کمان لدستی دا تکایا ل بردم او بر پرسیاریتی دا پشتی لیا مکان بیدنگی حلم بجیرن همو تاکی کی کرد بر پرسیاره بران بر بو داگیر کاری که استارو دا ل نایویش یعنی با تاکید او پارت سیاسی یعنی کل است دا صلات دارن و پارتی سیاسی و پارتی دا صلات دارن ل ناوچه کدا و گرنگا ل است دا کرد بتوانه با پروژه کی یک دن یک رنگ و پروژه کی نیشتیمانی بیت میدان با اوی بتوانه ام استنگا آلنگاریا گوری لسر خاک و نیشتیمانه کمان تی پارینت دستکان خوش به زور سپاس تکم با نرخاندن کان سپاس با آماده بونی با رزد هاوجین شهید فخردین چاو دیری سیاسی سپاس تکم سپاس با یوا به هیوی سرکوتن با گلو نیشتیمانه کمان دستکان خوش به هر بشید عزیزان خوشویستان لیر دهاتی نکوتایی برنامه کمان حتی به یه گشنوی که دیگه هر شاد و سرکوت